دوای ساکانی ئەمریکا چاوەکان لەسەر بازاڕی کوردستانن. بازرگانان دڵنیایی دەدەن کە دۆخی بازار بە جێژیری دەمێنێتەوە و نرخ بەرز نابێتەوە. ئەمریکا مەرجێشی لەسەر عێراقداناوە لە جیاتی دۆلار بە دینار مامەڵە لەگەڵ ئێران بکات. ئەم مەرجە بەلای بازرگانانی هەرێمی کوردستانەوە قورز نییە و دەستیان کراوە دەکات بۆ هاوردەکردنی خواردەمەنیەکان لە ئێرانەوە. ئەوەی ترسی لای بازرگانان دروست کردووە دەست تێوەردانی حزبەکانە لە بازار. بە مەرجێ ناوخۆی خۆمان واز بێنن شت لێرە گران نابێت. ئەگەر بەبەستیان بێ بەخواش دەرگرانەکەنەوەی ئێرە. دەسەڵات ئارە وڵیشتەکە لە دەسەوانە ئەژناشیە وەرە باکم کەس پارەی پێنەمەوە هەتااش بێ وڵاشت غەز نگاتروێ و ئەاصلن ڕاستی و قسە. جگە لە ئێران هەرێمی کوردستان دەتوانێت لەگەڵ عێراق و تورکیا و وڵاتانی کەندا و ئاڵوگۆڕی بازرگانی بکات. بەردەوام کاڵا و شمەک بژێنەتە ناو بازاڕی کوردستانەوە. بزانن کە ئێران درێژە بۆز ئایا خۆ ئێرانی س نایڵێبێ نەک حکوومەتتی هەرێم. ئێران لە بەر خاتریەوە کە لە ناوخۆیا شتەکە گرانەوە بەشی ناکە نایڵێ بێت بۆم دیو. بەڵێ بەڵێ ئەس لە بەندەری بەسرەوە ئەمڕۆ بار هاتووە شت لە مالیزیاوەیە لە ئەردەنەوەی لە سعودیەوەە هەر شتێکە لەو بابەتانە زۆر گران نابێت ئەو زیاتر. ئەو شتانەی ناو ئێران کە ڕۆژە لە ڕۆژانی چی مەمنوع نابێ مەگەر ماوادێ حساس بێ مەسەر حساس بە قەزی خواردەمەنی شتانە باوەڕ ناکەم. هیچ مشکلەیە بێ ڕێگەی تریژەیە بەڵێتوانی دایرێکت بۆ نایەنە بەندەر عباز بێنی تێ دووبەی یان بینیتەوەم قەسر کە حکوومەتی عراق یان بیبێتە مێرسسیندیەوە داخلیکەی بە بڕای ئەمیر قەسابی شارەزای ئابووری کاریگەری سزاکان ناگاتە بازاڕی کوردستان. خۆ ناقی دووەم نهاییەوە بە بۆچووی من پەیوەندی بارێ مۆنیە چوم سێ بواری گەوراگرێتەوە وزە لەگەڵ دراو لەگەڵ هاتوچۆی بە ئایلڕی ئاوە بێ یاد ئەرزی بێ یاخوش بڵێن تیارە و فرۆکوانی بێ هی بازرگانی نەک خەڵگ هاتوچۆ کرد. ئێمە تا ئیسا لەگەڵ هەولێرە نەمانتوانێت لە ڕگەی درراوە بانکەکانەوە تا ئەمر بکەین ئەجە لەگەڵ وڵاتێکی دەرەوە کابێ ئەم سێزایی کە لە قۆناغی دۆمایرێ بە بچووی من پەیوەندی بەهرێمەوە نیە دەستی ناکاتێن بەڵام. هەرێمی کوردستان ساڵانە بە بەهای 6 ملیارد دۆلار مامەڵی بازرگانی لەگەڵ ئێران هەیە و بەشێکی زۆر لە پێداویستەکانی بازاری هەرێمیش بە کاڵای ئێران پڕ دەکرێنەوە. عەبدوڕەحمان ئەبوبەکر، KNN سلێمانی.